هەر کەسێک بە دوای عەیبەی خەڵکا بگەڕێ ئەفەرمێ من کشف حجاب غیره هەر کەسێ بچێ سترەکانی خەڵک هەڵبماڵێ و عەیبەکانی خەڵک پیشان بدا انکشفت عورته عورەتەکانی خۆی دەرەکەوێ من سل سيف البغي قتل به هەر کەسێ شمشێر هەڵکێشێ و خەریک بێ عەزیەتی خەڵک بدا بەو شمشێرەی خۆی لە گەردنی ئاڵێ و ئەمرێ و ئەکوژرێ. بۆیە ئەو زاڵمانەی کە زوڵم ئەکەن لە سوڵتە و لەوانە دڵنیا بن لەوانە تاقیان نامێنەوە هەمووی ئەفەوتێن. ئەفەرمێ من احتفر بئرا لأخيه أوقعه الله فيها هەر کەسێ بیرێ بۆ براکەی لێ بدا خوا خۆی ئەخاتە ناو ئەو بیرەوە فێڵێک ئەکا لە براکەی تەڵەکەیەک دائەنێ بۆ براکەی خۆی تێ ئەکەوێ هەر کەسێک ئەفەرمێ لەگەڵ سوفەهایا زۆر گەڕا من داخل السفهاء حقر بە بچوک سەیرەکرێ بچوک ئەبێتەوە من خالط العلماء وقر ئەگەر کەسێک لەگەڵ عولەمایا تێکەڵ بوو تەوقیرەکرێ بەرزەبێتەوە لەناو خەڵکە من دخل مداخل السوء مداخل السوء اتهم هەر کەسێکیش لە شوێنی سوء و خراپە زۆر ببینرێ ئیتر تۆمەتبار ئەکرێ. ئەم کەلیماتانە کەلیماتی ئەم پیاوە گەورەن کە هەمووی حیکەمی زۆر گەورەن دانایەتی زۆر گەورەی ئەم پیاوەن کە ئێمە ئەتوانین ئیسفادەیان لێ بکەین لە ژیانی ڕۆژانەی خۆمانە ئەمانە هەمووی کەلیماتانێکن لە پیاوانێکەوە کە لە نبووەتەوە لە ئالی پێغەمبەرەوە صلی الله علیه وسلم هاتوونەتە خوارەوە کەلیماتی حیکمەتن بۆ ئێمە دانایەتین بۆ ئێمە ئەتوانین سوودیان لێ وەربگرین.